سڵاتان لێ بەڕێزانی خۆشەویست بەخێر بن بۆ تاقیکردنەوەی 38 تست 38 پرسیاری یەکەم. In which of the following years did England win the World Cup؟ لە کام ساڵانەی خوارەیە یاخود لە کام ساڵانەی خوارەوە ئینگلند براوەی جامی جیهانی بوو. لە کام ساڵانەیە ئینگلند براوەی جامی جیهانی بوو؟ 1974 1986 1982 1966 وەڵامی هەڵبژێرە. بێگومان چوارەم دانە بوو 1966. England won the World Cup in 1966 when it was captained by Bobby Moore. England براوەی کاسی جیهانی بوو لە ساڵی 1966 کاتێکە بە سەرکردایەتی کاپتن بۆبی مۆر بوو. پرسیاری دووەم During the Battle of Trafalgar, Britain fought against لە کاتی جەنگی ترافلگارە بریتانیا لە دژی چێ شەڕی کرد؟ France and Belgium, France and Spain, France and Italy, Italy and Spain. واتە فەڕەنسا و بەلجیکا، فەڕەنسا و سپین، فەڕەنسا و ئیتالی، ئیتالیا و سپین لە دژی کامیان بریتانیا شەڕی کرد لە جەنگی ترافلگار. وەڵامی هەڵبژێرە. بێگومان دووەم دانەیە Britain's navy fought against combined French and Spanish fleet, winning the Battle of Trafalgar in 1805. بریتانیای لە دژی هێزی سپانی British Navy واتە هێزی دەریایی بریتانی سەر ئاو، هێزی دەریایی بریتانی لە دژی هێزی دەریایی فەڕەنسا و سپانیا جەنگا کە هێزیشان پێکەوە نابوو فەڕەنسا و سپانیا لە دژی بریتانیا لە دژی ئەوان جەنگە و جەنگەکەی بردەوە لە جەنگی ترافلار بوو لە ساڵی 1805. پرسیاری سێم What is the name given to the first formal anti-slavery groups set up in the late 17th century؟ ناوی ئەو گروپە چی بوو کە بە فەرمی کۆمەڵەیەکیان پێکهێنا بە ناوی دژە کۆیلایەتی لە کۆتایی ساڵی 1970ەکان؟ ناوی ئەو گروپە چی بوو؟ Beefeaters, Suffragette, Quakers, Canuts. وەڵامی هەڵبژێرە. سێمدانە بوو Quakers. The first formal anti-slavery group were set up by the Quakers in the late 1700s and they petitioned Parliament to be banned the practice. یەکەم گروپی دژە کۆیلایەتی بە فەرمی ڕێکخرا لەلایەن کۆمەڵ خەڵکە و پیانوتن کۆیکەر لە ساڵی 1970 و هەروەها پرسێکیان پێگەنا لە ناو پەرلەمانە بۆ ئەوەی ئەم کردەوەیە باند بکرێت. بەڕێزان کۆیکەرز گروپێک بوون سەر بە پرۆستانتەکان بوون، مەسیحی بوون، دژایەتی هینیانە کرد، سەردەمی کۆیلایەتیانە کرد، نایانەویست کۆیلایەتی بوونی هەبێ، بۆیە گروپێکیان پێگەنا کە بەناوی کۆیکەرسە بوو لە ساڵی 1970 و لە هەروەها پرسەیەکیان دروست کرد، پرسە بۆ ئەوەی کە ئەم کردەوەیە ڕابژیرێت، کردەوەی کۆیلایەتی. More women than men study at the university. ئەڵێ ئافرەتی زیاتر more women than men ئافرەتی زیاتر لە ناو زانکۆکان ئاخوێنە وەک لە پیاوان. ئافرەتی زۆرتر لە زانکۆکان ئاخوێنێت وەک لە پیاوان. ئایا ڕاستە یاخۆ غەڵەتە؟ وەڵامی هەڵبژێرە. بەڵێ ڕاستە، ئافرەتی زیاتر ئەخوێن لە زانکۆکان وەک لە پیاوان. پێنجەم Why did Ireland suffer a famine in the middle of the 19th century? Why did Ireland suffer a famine in the middle of the 19th century? واتە بۆچی لە ناوەڕاستی سەدەی 19دا ئایلند تووشی برسێتی بوو یاخۆ بە برسێتیەوە ئەیناڵاند؟ بۆچی لە ناوەڕاستی سەدەی 19دا ئایلند بە برسێتیەوە ئەیناڵاند؟ There was a heat wave، شەپۆلێکی گەرما هات
the whole country was flooded. هەموو وڵاتەکە تووشی لافاو بوو. The potato crop failed. وەرزی پەتاتە شکستیێنە. There were not enough farmers. واتە جوتیاری کەم هەبوون. جوتیاری تەواو نەبوون بەس بۆ وڵاتە. وەڵامی هەڵبژێرن بە ڕێزان. سێمدانە بوو. In the middle of the century, the potato crop failed and Ireland suffered a famine. 1 million people died from disease and starvation. وتالي ناوراستي وسديا پەتاتە شکستیێنە. وتا چاندنی پەتاتە شکستیێنە و سەری هەڵنەدا و ئایلەند تووشی برسێتی بوو و بە برسێتیەوەی ناڵاند. فامن واتە برسێتی، سەفەر واتە ناڵاندن، ئایلەند واتە ئیرلەندە بە برسێتیەوە ئەی ناڵاند. 1 million people died from disease. 1 ملیۆن خەڵک مرد بەهۆی نەخۆشی و دەردەوە. and starvation بەهۆی نەخۆشی دەردەوە و برسێتیەوە. starvation ینی برسێتی. starvation ئەتوانی بەکاری بێنی بۆ منەکە بڵێ من برسیمە، خەریکە ئامرم لە برسان. I'm starving، خەریکە ئامرم لە برسان. پرسیاری شەشەم. What sort of battle was the Battle of Britain? ئەڵە چ جۆرە جەنگێک بوو جەنگی بەریتانیا؟ ئەوە ناوەکەیەتی ئەم دەستەواژەی پێدراوە. The Battle of Britain، جەنگی بەریتانیا چ جۆرە جەنگێک بوو؟ A naval battle against the Spanish، جەنگێکی دەریایی بوو لە دژی سپانیا. An aerial battle against the French، جەنگێکی ئاسمانی بووە لە دژی فەڕەنسا. An aerial battle against the Germans، جەنگێکی ئاسمانی بووە لە دژی ئەڵمانیا. A naval battle against the French، جەنگێکی دەریایی بووە لە دژی فەڕەنسا. وەڵامی هەڵبژێرن. aerial یانی ئاسمانی، جەنگی ئاسمانی. naval واتە دەریایی. باتڵیش واتە جەنگ. وەڵامی هەڵبژێرن. بێگومان سێمدانە بوو. Hitler wanted to invade Britain. على هتلر ویستی بەریتانیا داگیر بکات. But before sending in troops، پێشەوەی سەر هێزەکەی بنێرێ، پێشەوەی لەشکرەکەی بنێرێ، Germany needed to control the air campaign against Britain. ئەڵمانیا ویستی ئاسمان بگرێت بۆ یەک کەمپینێکی لە دژی بەریتانیا ڕاگەیاند. But the British resisted with their fighter planes and eventually won the crucial aerial battle against Germany. بەڵام بەریتانیەکان بەرەنگاری ئەڵمانەکان بوونەوە، بۆیە بەرەنگاری ئەڵمانەکان بوونەوە بە فڕۆکە جەنگەکانی خۆیان. ئیتر لە کۆتاییە بەریتانیا ناوچەیەکی زۆر گرنگی ئاسمانی گرت. بۆیە ئەم جەنگە کە لە نێوان فەڕەنسا و لە نێوان ئەڵمانیا و بەریتانیا بوو پێوترێت The Battle of Britain. ئەم جەنگە ڕوویدا لە هاوینی 1940. The Battle of Britain. Aerial battle against the German، واتە جەنگێکی ئاسمانی لە دژی ئەڵمانیا. پرسیاری حوتەم. Who is in charge of appointing the local chief constable? Who is in a charge of appointing the local church constable؟ بارزان church constable واتە سەرۆکی پۆلیس یاخود کەسێکی باڵا لە پۆلیسە. ئەڵێ چێ بەرپرسیارە لە دەستنیشانکردنی سەرۆکی پۆلیسی ناوچەیی؟ چێ بەرپرسیارە لە دەستنیشانکردنی سەرۆکی پۆلیسی ناوچەیی یاخود وەکو سەرەرکان یاخود بەڵام لە بەریتانیا chief constable واتە سەرۆکی پۆلیسی ناوچەیەک. بۆیە چێ دەستنیشانیەکات؟ The judge، دادوەر، police and crime commissioners، پۆلیس و کۆمیتەی تاوانەکان، the mayor واتە ئەنجومەن یاخود پارێزەر، the local community members یاخود کۆمەڵگەی ئەندامانی و کۆمەڵگەی و ناوچەیە. وەڵامی هەڵبژێرە. دووەمدانەیە. PCCS Police and Crime Commissioners set local police
priorities and the local policing budget. They also appoint the local chief constable. واتە پۆلیس و کۆمیسیۆنی تاوانەکان خاڵە گرنگەکانی پۆلیس دیاریەکەن و هەروەها بودجەی پۆلیسیش دیاریەکەن بودجەی پۆلیسی ناوچەیی دیاریەکەن و هەروەها پۆلیسی بەرپرسی یاخۆ سەرۆکی ئەرکانی پۆلیسی ئەو ناوچەیەش دیاریەکەن کە بۆ نمونە کوێت پێ بڵێم ناوچەیەک بۆ من لە بەریتانیا بێرمیگام ناوچەیەکی یاخۆ لەندەن ڕیدینی هەیە یاخۆ بۆ نمونە کرۆیدن سەرۆکی پۆلیسی کرۆیدن پێڵەن چیف کۆنستەبڵ چیف کۆنستەبڵ سەرۆکی پۆلیسی کرۆیدن لەلایەن Police and Crime Commission واتە PCC ئەوە وەزارەتێکە دیاریەکرێت. پرسیاری هەشتم What does the money from the national insurance contribution pay for? Choose two. ئەو پارەی کە لە national insurance number حکومەت وەریەگرێت بەخشینی و پارەی کە لە national insurance number حکومەت وەریەگرێت بۆ شوێ ئەڕوا پارەی چی لێدرێت دوو وەڵام هەڵبژێرە contribution واتە بەخشین police force salaries ئەدرێت بە موچەی پۆلیس کاتە موچەی پۆلیسی لێدرێت state retirement pension خانەنشینی ئەو کەسانی کە لە حکومەتە ئیشان کردو ئەوەی لێدرێت national health service ئەدرێت بە بەشی کەرتی تەندروستی نیشتیمانی university fees ئەدرێت بە خەزمەتگوزاری زانکۆکان وەکو پارەی زانکۆکانی لێدرێت وەڵامێک هەڵبژێرە بێگومان دوو لەگەڵ سێمدانەیە state retirement pensions national health service. The money raised from national insurance contribution is used to pay for state benefits and services such as the state retirement pension and the national health service. واتە ئەو پارەی کە تۆ ئەیدەی لە ڕێگەی national insurance نمبەرەوە حکومەت چی لە یەکات ئەو پارەی کە تۆ ئەیبەخشی حکومەت بەکاری دێنە بۆ بەنەفێتی گشتی و هەروەها خزمەتگوزاری بۆ نمونە ئەوانەی کە خاننشینە بن و بەش کەرتی تەندروستی کە پێڵێن خزمەتگوزاری تەندروستی نیشتیمانی NHS. نۆیەم How many British died on the first day alone on the Battle of Somme? How many British died on the first day alone of the Battle of Somme? واتە چەند بەریتانی مردن لە یەکەم ڕۆژە بەتەنیا لە جەنگی سۆم چەند بەریتانی لە یەکەم ڕۆژدا لە یەک ڕۆژدا مردن لە جەنگی سۆم 60,000 65,000 40,000 55,000 وەڵامی هەڵبژێرە بێگومان 60,000 بوو. The British attack of the Somme in July 1960 resulted in about 60,000 British casualties on the first day alone. بەڕێزان جەنگی سۆم جەنگێ بوو کە بە هاوپەیمانی لەگەڵ فەڕەنسایە ئۆپراسیۆنێکیان ڕاگەیان لە دژی ئەڵمانیا بۆی هینەکانی پێشەوە خەتەک ئەو هێزانی پێشەوەی ئەڵمانیا تێکە بشکێنن بۆی بچنە ناوەڕاستی هێزەکانی ئەڵمانیەوە بۆیە پێیان و جەنگی سۆم. پرسیاری دەیەم When was the first Union flag created? ئاڵای بەریتانیا کەی دروستکرا؟ ئاڵای بەریتانیا بۆ یەکەم جار کەی دروستکرا کە پێڵەن Union flag 1515 1616 1505 1606 وەڵامێک هەڵبژێرە. ئەمەیانە 1606. The first Union flag was created in 1606 from the flags of Scotland and England. The Principality of Wales was already united with England. واتە یەکەم ئاڵای بریتانیا کە پێڵەن Union flag دروستکرا لە ساڵی 1606 لە ئاڵای سکۆتلەندا و ئینگلند دروستکرا. Principality واتەش میرنشینی Wales was already united with England.
ئەو کاتێک کە ئیسکۆلند و ئینگلند یەکێتی یەکتریان ڕاگەیاند میرنشینی ئینگلند ڕێکەوتوو بوو لەگەڵ ئینگلندە میرنشینی بوو لە وێلز میرنشینی وێلز ڕێکەوتوو بوو لەگەڵ ئینگلندە واتە پێش ئەمان ڕێکەوتوو بووە ئاڵای وێلزیان تێکەڵاو نەکردتەنە ئاڵای سکۆتلەند و لەگەڵ ئینگلند لەسەر ئاڵای بەریتانیا هەیە. پرسیاری 11 Which of the following territories is not part of the UK? Which of the following territories is not part of the UK? کامێک لە ئەم بەشانەی خوارەوە بەشێک نیە لە بەریتانیا. کامێک لە ئەم سنوورانەی خوارەوە territories یانی خاک. کامێک لە ئەم خاکانی خوارەوە بەشێک نیە لە شانشینی یەکگرتوو. Northern Ireland, the Isle of Man, Wales, Scotland. وەڵامێک هەڵبژێرە. بێگومان دووەم دانەیە the Isle of Man. The UK comprise England, Wales, Scotland and Northern Ireland. There are several islands which are closely linked with the UK but are not part of it. The Channel Islands and the Isle of Man. Allah Britania پێک دێت لە ئینگلند وێلز ئین شانشینی یەکگرتوو نەک بەریتانیا سێ وڵاتە بەرەزان بەس کە ئەم چوار وڵاتە بۆ شانشینی یەکگرتوو پێکاتۆ لە ئینگلند وێلز سکۆتلند and Northern Ireland. There are several islands which are closely linked with the UK. ئەڵێ چەنەها ئایلند هەیەواتە دوورگە زۆر بە نزیکی لە نزیکەوە لکاون بە شانشینی یەکگرتووە بەڵام بەشێک نین لێی بۆ نمونە دوورگەی چەنەڵ یاخود the Isle of Man یاخود Channel Island the Isle of Man. بەڕێزان ئەم دوو شوێنە ئەم دوو دوورگەیە لکاون بە بەریتانیا بەڵام بەشێک نین مەبەست لەم قسەیە چیە مەبەست لەمەیە بەریتانیا بەرپرسیارەتی بەرگریکردنی ئەم وڵاتانە لە ئەستۆی خۆیەتی شانشینی یەکگرتوو بەرگری ئەم وڵاتانە ئەکات و بەرگریکردنی ئەم وڵاتانە و دارایی ئەم وڵاتان لە ئەستۆی بەریتانیایە بەڵام لە ژێر چەتری وەخود لە ژێر پاشایەتی ئەم وڵاتیان نییە بەڵام بەرپرسیارێکە بۆ بەرگریکردنی لەم وڵاتان لە ترسی دەرەوە. پرسیاری 12 Which of the following is not a fundamental principle of British life? کامێک لە ئەمانەی خوارەوە کامێک لە ئەمانەی خوارەوە بنەمای بنەڕەتی ژیانی بەریتانیەکان نین. کامێک لە ئەمانەی خوارەوە بنەمای بنەڕەتی ژیانی بەریتانیەکان نییە. Individual liberty ئازادی تاکە کەسی democracy communism communisty participation in community life بەشداریک بوون لە کۆمەڵگەی ژیانی بەشداری بوون لە ژیانی کۆمەڵگە. کامێک لەمانە بەشێک نیە لە پرنسپڵی ئەم وڵاتە یاخود بنەمای بنەڕەتی ئەم وڵاتە ژیانی ئەم وڵاتە بەڵامێک هەڵبژێرە. بێگومان سێمدانێ communism The fundamental principle of British life include democracy, the rule of law, individual liberty, tolerance of those with a different faith and beliefs, and participation on community life. واتە بنەمای بنەڕەتی ژیانی بەریتانیا پێکاتوە لە دیموکراسی و سەروەری یاسا ئازادی تاکەسی و ڕێگەپێدان و لێخۆشبوون و لە قبولکردنی یەکتری و کەسانەی کە بیر باوەڕی جیاوازان هەیە و بەشداریکردن لە ژیانی کۆمەڵگە. پرسیاری 13 What do Sir Terence Conran, Clares Cleave and Thomas Champel have in common? ئەڵێک چ شتێک ئەم سێ کەسە چ شتێکیان هەیە کە لێکیان نزیک بکاتەوە؟ ئەم سێ بەڕێزە چ شتێکیان هەیە کە لێکیان نزیک بکاتەوە؟ They were a British designer واتە دیزاینەی بریتانی بوون. They developed the atomic bomb چەشی ئەتۆمیان دروست کردو یاخود پەرە پێداوە. They were British explorer گەڕۆکی بەریتانی بوون. Explorer ینی گەڕۆک ئەو کەسانی کە ئەگەڕێن شتە دۆزنەوە یاخود بە دوای شتێکی گرنگ ئەگەڕن بۆکو سەروەتی بۆ وڵاتەکەیان explorer. They were British poets واتە شاعری بریتانی بوون. چی شتێک کۆیان ئەکاتەوە ئەم سێ کەسە؟ وەڵامی هەڵبژێرە. بێگومان یەکەم دانەیە they were British designers واتە دیزاینەی بەریتانی بوون نەخشسازی بەریتانی بوون.
Britain has produced many great designers. بەریتانیا چەنەها نەخشەسازی گەورەی بەرهەم هێناوە. دیزاینەرس واتە نەخشەساز، نەخشێنەر. بەریتانیا چەنەها نەخشێنەری گەورەی بەرهەم هێناوە. From Thomas Chippendale, who designed furniture in the 18th century. Thomas هینی بە پێداویستی ناوماڵی نەخشاندەوە وەک furniture بۆ نمونە شتی قەنەفە و سەلاجە و تەباق ئەو شتانەی مێز و واتەم کەسەم شتانەی نەخشاندەوە یاخود دیزاینی کردووە لە سەدەکانی هەژدێمە. هەروەها Claire Cliffs, who designed art deco ceramics. Claire Cliffs هونەری جوانی ناوماڵی هین کردو بەر نەخشاندووە یاخو بەرهەمی هێناوە چۆن بتوانێت ناوماڵ ڕابڕازێنێتەوە بە دیکۆری جوان لە دیوارەکە. Sir Terence Conner in 20th centuries interior designer. ئەم بەڕێزە لە سەدەکانی 20 نەخشاندی ناوەی بۆ بیناکان بۆ شوێنی جیاواز وەکو کلێسا و بیناب گەورەزەکانی حکومەت و ئیتا ئەو ماڵە دەوڵەمانەکانیش چۆن توانێتی شتێکی جوانیان بۆ بنەخشێنە و دیزاینی کات. Which of the following city is not in Wales? کامێک لەم شارانەی خوارەوە لە وێڵز نییە. Cardiff, Swansea, Bradford, Newport. وەڵامی هەڵبژێرە. بێگومان برادفورد ئاشکرا لە ئینگلندایە. Bradford is located in England. واتە برادفورد لە ئینگلندایە. پرسیاری 15 people on the electoral register with the ages between 18 to 70 can be asked to serve on a journey. ئەڵەو کەسانی کە تۆمار کراون لە تۆماری ئەلکترۆنیە لە نێوان تەمەنی 18 بۆ 7 ساڵ ئەکرێت داوایان لێ بکرێت بۆی بتوان خزمەت کەن وەکو جێری ئەوەی کە بە ئاسمان کرد وەکو لە ناو دادگایە بێ بە بڕیاردەر ئەو 12 کەسێک کە لە دادگایان. ئایا من ڕاستە غەڵەت؟ electoral register و کەسانی کە تۆمارەکرێن تۆماری ئەلکترۆنیە بۆ کەسانی کە تۆمارەکرێن ئەوە توان مافی دەنیانەیە. وەڵامی هەڵبژێرە لەم دوانە. بەڵێ ڕاستە. As well as getting the right to vote, هەر وەک چۆن کە مافیەوە تێدەنگ بێ people on the electoral register are randomly selected to the serve on journey. ئەو خەڵکانی کە لە سیستەمی تۆماری ئەلکترۆنین ئەوە خۆش لە پڕ هەڵەبژێدرێن بۆ ئەوی خزمەت کەن وەکو جێری. Anyone who is on the electoral register and age 18 to 70 can be asked to do this. هەر کەسێک کە لە تۆماری ئەلکترۆنیا بێت لە تەمەنی 18 بۆ 7 ساڵ ئەکرێت لێ بپرس داوای لێ بکرێت ئەمە بکات. پرسیاری 16 which Saxon king of England was killed at the Battle of Hastings in 1066. چه پاشایەکی ساکسنەکان کە پاشای ئینگلند بوو کوژرا لە جەنگی هاستینە لە ساڵی 1066. پاشاکە نایەکی بوو. Kenneth MacAlpin, Harold, William the Conqueror, Henry the Fifth. وەڵامی هەڵبژێرن بەڕێزان. پێگومان دۆمدانێت کەسێک سەری فیلمی ڤایکینەکانی کردبێ ئەزانێ ئەم جەنگی بینیەوە ئەم جەنگە ڕوویداوە. In 1066 an invasion led by William the Duke of Normandy in what is now North France defeated Harold the Saxon king of England. At the Battle of Hastings, Harold was killed in the battle. لە ساڵی 1066 داگیرکاریەک دەستی پێکرد بەڕێبەری ویلیام جووکی نۆرمەندی بوو. ئەمە پەرەزان جووک لە زمانی نزیە بەکاردێ بۆ کەسێکی باڵا واتە سەپەرشتیارەتی هەرێمێ بکات بۆی ئەم سەپەرشتیارەتی نۆرمەندی کردووە. Invasion led by the William داگیرکاریەک بە سەرکردایەتی ویلیام دەستی پێکرد کە سەرۆکی نۆرمەندی بوو. In what is now Northern French کە ئێستا نۆرمەندی ئێستا باکووری فەڕەنسایە. Defeated Harold هاڕۆڵی تێکشکان the Saxon king of England کە پاشای ئینگلندی بوو لە ساکسنەکان بوو.
at the Battle of Hastin لە جەنگی هەستینە. Harold was killed in the battle. Harold لەو جەنگەیە کوژرا. پرسیاری حەڤەیەم during the swinging 60s Britain experienced a growth in لە سەدەکانی لە شەستەکانە کە پێڵن swinging 60 لە شەستەکانە بەریتانیا experience a growth in بەریتانیا ئەزمونێکی بەرەوپێشچوونی بەخۆوە بینی لە چییە؟ Sports such as rowing and cycling وەرزش وەکو مەلەوانی سەر بەلەم و پێشبڕکەی مەلەوانی و rowing واتە پێشبڕکەی بەلەم لەسەر ئاو کە ئەم لایشی 6 نەفەردانی 12 نەفەرن یاخود cycling fashion cinema and popular music لە فاشن و سینەما و میوزیکە holistic therapies people going to university yes خەڵک چون بۆ زانکۆ لە چ شتێکە هین بوو وەڵامێک هەڵبژێرە چ شتێک ئەزمونێکی باشی بەخۆ بینی و بەرەوپێچوونێکی باشی پێخۆ بینی لە شەستەکانە لە بەریتانیا بێگومان دووەمدانە بوو. The decade of 1960s was a period of significant social change. واتە دەیەک لە شەستەکانە پێبەرە پێشونێکی زۆر لە کۆمەڵایەتی بوو لە بەریتانیا. It was known as the swinging 60 کە ناسراو بە شەستەکان swinging 60 ئەو ناوایان داوەتێ swinging 60 swinging واتە گۆڕانکاری شەستەکان. There was growth in British fashion, cinema and popular music. بەرەوپێشچوون و پەرەدان دروست بوو لە بەشی فاشن و سینەما و گۆرانی میوزیکی بەناوبانگ. Holistic therapy بەڕەزەن واتە لەم سەردەمایە گەسەیەکم واتە یۆگا ئەو کەسانی کە ئاچن ئەوکو پیاوانە دانیشتن و چای خوان نەکەن ئەو بەپێی دکتۆر بێ شتێکی زۆر باشە بۆ دەرونێن بۆ مێشک. پرسیاری هەژدەیەم as a permanent resident or citizen of the UK you should وەکو هاوڵاتێکی نیشتەجێبووی بەردەوامی ئەم وڵاتە یا خۆت هاوڵاتێکی ئەم وڵاتە لە بەریتانیا پێویستە چی بکەی؟ Treat other with fairness, look after yourself and your family, look after the area in which you live and the environment. All the answers are correct. وەکو نیشتەجێبوونێکی هەمیشەیی بەریت ئەم وڵاتە یا خۆت هاوڵاتێکی ئەم وڵاتە پێویستە لەم وڵاتە چی بکەی؟ Treat other with fairness واتە مامەڵەکردن لەگەڵ ئەوانەی تر بە دادپەروەرانە لەگەڵ خەڵکی تر بە دادپەروانە. Look after yourself and your family واتە ئاگابوون لە خۆت و لە کەس و خێزانەکەت. Look after the area which you live and the environment واتە چاودێری و ئاگال لە ئەو ناوچەیە بکە خۆت یاژیوە لە سروشتەکەی. All answers are correct. هەموو ئەمانە ڕاستن. ئایا تۆ دانەی لەمانە هەڵبژێری خۆت ئەمە هەمویان ڕاستن؟ وەڵامێک هەڵبژێرە. بێگومان چوارەمدانێ ئەمان هەمویان ڕاستن. If you wish to be a permanent resident or citizen of the UK ئەگەر توێ خوازیاری بی بە نیشتەجێبوونی دایمی هەمیشەیی لە وڵاتە یاخود هاوڵاتی ئەم وڵاتە you should ئەبێت respect and obey the law ڕێز بگری و ڕێنمایی ملکەتی یاسابی respect the right of other ڕێزی مافەکانی ئەوانی تریش بگری include the right to their own opinion مەبەستمان لەوەیە بە مافەکانی خۆیانەوە کە ئەتوانن بیر و بۆچوونی جیاوازیان هەبێ. Treat other with fairness مامەڵەکردن بە دادپەروانە لەگەڵ خەڵکانی تر. Look after yourself and your family و چاودێری و ئاگال لە خۆی بێ لەگەڵ خۆت و خێزانەکەت and look after the area in which you live and the environment و هەروەها ئاگال لەو ناوچەی بکە خۆت تیاژی و هەروەها سروشتەکەی. When did the BBC start the world first regular television service? کەی BBC دەستی کرد بە یەکەم پرۆگرامی تەلەڤیزیۆنی خۆ خزمەتگوزاری تەلەڤیزیۆنی جیهانی بە بەردەوامی کەی بوو؟ 1922 1932 1936 1944 وەڵامێک هەڵبژێرە. بێگومان سێمدانی 1936 The BBC started radio broadcast in 1922 BBC بۆ یەکەم جار پەخشی رادیۆی ڕاگەیان لە ساڵی 1922 and begin the world first regular television service و دەستی کرد بە
پەخشکردنی یەکەم خزمەتگوزاری تەلەڤیزیۆنی جیهانی بە بەردەوامی لە ساڵی 1936. پرسیاری بیستەم: Women in Britain today make up about 1/3 of the workforce. ئافرەتان لەم کاتەیە لە بەریتانیا یەک لە سەر سێی ئیشکەرانی یاخود ئیش ئەوانەی کە ئیشەکەن لە بەریتانیا پێک دێنێت، یاخود یەک لە سەر سێی هێزی کار لە خۆیەگرێت لە بەریتانیا، واتە لە سێ بەشە یەک بەشی ئافرەت لە هێزی کارە لە ئاستی کارە لە وڵاتە. ئایا ڕاستە یا غەڵەتە؟ بێگومان غەڵەتە. Women in Britain today make up about half of the workforce. ئافرەت لە بەریتانیا لەم کاتەیە نیوا و نیو لە هێزی کارە، نیوا و نیو لە بەشی کارە لە بەشی پێشەوە لەگەڵ پیاوە، واتە نیوا و نیو لە وڵاتە ئیشەکەن ئافرەت. The evacuation of British and French soldiers from France in a huge naval operation during the Second World War gave rise to which phrase? The evacuation واتە چۆڵکردن یاخود بەجێهێشتن، واتە چۆڵکردنی سەربازانی بەریتانی و فەڕەنسی لە فەڕەنسا لە ئۆپراسیۆنی دەریایی، ئۆپراسیۆنێکی دەریایی زۆر بەناوبانگ گەورە بوو لە جەنگی جیهانی دووەم. چ دەستەواژەیەکی دروست کرد لەمانەی خوارەوە؟ وا چۆڵکردن و دەستبەرداربوونی سەربازانی بەریتانی و فەڕەنسی لە فەڕەنسا لە ئۆپراسیۆنی دەریایی، لە ئۆپراسیۆنی گەورەی دەریایی لە جەنگی جیهانی دووەمە چ دەستەواژێکی لەمانەی خوارەوە دروست کرد؟ دەستەواژێک هەڵبژێرە: The Harbour Spirit, the Baltic Operation, the Dunkirk Spirit, Dunkirk واتە دانکیخ، the D-Day Operation. وەڵامێک هەڵبژێرە. سێمدانەیە: During بەرەزانیانی World War ئەم دوانە ژاین دوو جەنگی جیهانی دووەم. During the Second World War, as France fell, the British decided to evacuate British and French soldiers from the France in a huge naval operation. لە جەنگی جیهانی دووەمە کاتێک کە فەڕەنسا شکا، بەریتانیا بڕیاریدا کە هێزەکان سەربازەکانی خۆی و فەڕەنسا لە فەڕەنسا دەربکات کە لە ئۆپراسیۆنێکی دەریایی گەورەیە بوو. Many civilian volunteers in a small pleasure and fishing boat from Britain helped the Navy to rescue from more than 300,000 men from the beach around Dunkirk. ئەڵە زۆر لە خەڵکیش ئەو ناوچەیە کە بەخۆبەخشانە ئەوانەی کە بەلەمی گەشتیاری و خۆشی و یاخود بەلەمی ماسیگرتنیان پێبوو لە بەریتانیا یارمەتی دەربوون لە ڕزگارکردنی 300,000 سەربازی دەریایی و ڕزگاری ئەوز سەربازانیان ڕزگار کرد لە ڕۆخی دەریاکان لە نزیک دۆنکریک. The evacuation gave the rise to the phrase. ئەم بەجێهێشتن و ڕزگاربوونە یاخود دەرچوونە ئەم دەستەواژەی دروست کرد کە پێڵەن Dunkirk Spirit. Dunkirk Spirit واتە ڕۆحی دانکیخ. لێرە سپیرێت بەمانەی ئەو ڕۆحەدە کە تۆ هەستێکت هەیە، ڕۆحێکت هەیە، ڕۆحێکی گەورەت هەیە بۆ شتێکە بیکەی، زۆر بە دڵێکی گەورەوەیکەی، بۆیە لەیان ناوە ڕۆح و ئارەزووی خەڵکی دەنکریک یاخود ڕۆحی و ئارەزووی هەستی دانکیخ کە چۆن خەڵک بە بەلەمەکانی خۆیان ئەوانەی کە بەلەمی ماسیگرینیان پێبوو یاخود بەلەمیان پێ بۆ خۆشی خۆیان هەمویان هاتن لە خزمەتی سەربازەکانە بۆی سەربازانە ڕزگارکەن. بۆیە 300,000 پیاویان یاخود سەربازیان ڕزگار کرد لە دەریاکانی دەنکریک. پرسیاری 22: Which program helps 16 and 17 years old develop their skills and are part in a community project? واتە کام بەرنامە یارمەتی مناڵانی تەمەنی 16 ساڵ بۆ 17 ساڵ ئەدات بۆ پەرەپێدانی توانەکانیان لە پرۆژەکانی کۆمەڵایەتی. The Youth Working Program واتە
پرۆگرامی ئیشکردنی گەنجان the National Development Program واتە پرۆگرامی گەشەپێدانی نیشتیمانی the National Citizen Service Program واتە پرۆگرامی خزمەتگوزاری هاوڵاتی نیشتیمانی the Skills Development Program واتە پرۆگرامی پەرەپێدانی توانەکان کامیان وەڵامی هەڵبژێرە یەکمان سێمدانەیە The National Citizen Service Program gives 16 and 17 years old the opportunity to enjoy outdoor activity, develop their skills and take part in a community project. واتە پرۆگرامی خزمەتگوزاری هاوڵاتی نیشتیمانی دەرفەت دەدات بە مناڵانی تەمەن 16 ساڵ بۆ 17 ساڵ بۆ چێژوەرگتن لە چالاکیەکانی دەرەوە بۆ چێژوەرگتن لە چالاکیەکانی دەرەوە بۆی چێژ وەربگرن و پەرە بە لێهاتوو پەرە سکیلز واتە لێهاتوو بوون develop واتە پەرەپێدان بە لێهاتووی مناڵەکان و بەشداری بکەن لە پرۆژەی کۆمەڵایەتی هەر پرۆژێکی کۆمەڵایەتی بێ لەم وڵاتە لە بەریتانیا چەند بەرنامە پرۆگرامیشی کە لە قسمەت مناڵانی تەمەن 16 ساڵ بۆ 17 ساڵ بۆ ئەوەی کۆمپانیەکان و پێشنیاری کۆمپانیەکانەکە و کۆمپانیەکان هەنا دەکە ئەو تەمەنە وەرگرن بۆی بتوانن چێژ وەرگرن وای بکرێنەوە و هەروە فێر بن فێری شت بن و توانەکانە بەکاربێنن پرسیاری 23 Queen Victoria became queen in Queen واتە شاژن ڤیکتۆریا کەی بوو بە شاژن لە چ ساڵەکە 1837 1847 1835 1836 وەڵامی هەڵبژێرە یەکەم دانەیە 1837 In 1837 Queen Victoria became Queen of the UK at the age of 18 لە ساڵی 1837 شاژنی ڤیکتۆریا بوو بە شاژنی بەریتانیا لە تەمەنی 18 ساڵیە پرسیاری کۆتایی لە تاقیکردنەوەی 38 Who wrote the books Pride and Prejudice and Sense and Sensibility? Who wrote the books Pride and Prejudice and Sense and Sensibility? واتە چێ کتێبەکانی شانازی و قیلەدڵێتی و هەست و هەستیاری نووسی چێم کتێبانی نووسی Pride واتە شانازیکردن بەڕێز Prejudice واتە قین لە دڵ بوون بۆ نمونە کەسێک قینی لە دڵایە هەر لە خۆ بەرامبەر کەسێک بەبێ ئەوەی بیناسێت بەبێ ئەوەی یاخود خەڵکێک هەر لە خۆ قینی بەرامبەر خەڵکانێکی ترێ بەبێ ئەوەی بیناسێ بەبێ ئەوەی هیچ لێ بزانێت هەر لە خۆ قین و ڕقی بەرامبەرێتی پێڵێن Prejudice Charles Dickens Sense واتە هەست Sensibility واتە هەستیارەتی ئەمە نای کتێبن بەڕێزان ئەمانە چێ ئەمانەی نووسیوە Charles Dickens Robert Louis Stevenson Evelyn Waugh Jane Austen وەڵامی هەڵبژێرە یەکمان چوارەم دانەیە Jane Austen 1775-1817 was an English novelist. Her books include Pride and Prejudice and Sense and Sensibility. واتە Jane Austen کە لە نێوان ساڵەکانی 1875 بۆ 1870 ڕۆمانوسێکی بەریتانی بووە کتێبەکانی بریتی بوون لە شانازی و قین لە دڵێتی یاخود دەماگیرێتی کە Prejudice وات Sense and Sensibility واتە هەست و هەستەوەرێتی یاخود هەستوانی ئەمە کۆتایی تاقیکردنەوەی 38 بوو هیوادارم سووتان لەم تاقیکردنەوە وەرگرت بێت